استوديو میوانداری بارز ما مستا تاهیر حسن من کردو ما مستا زور بخیر هاتید سپاس با جنابی شد ما مستا اگر سرطال و پرسیار ساده و دست پیب کن دستالات لرابردو دا لچاو بینینی نارضایتی کن و آزارکانی خلق نبی نبوا به همان کادی شال لچاو بیستینی دگا نارضایتی کنی شهر نبیست بو دگا نارضایتی کنی شهر نبیست و پیتان وای بمجارف شارانه حکومت دەتوانێت بێت ژێرباری داواکاری هاوڵاتیان و مامۆستایان و تا ڕادەیەك بە بڕیارە پێشوەکانی دابچێتەوە کە سزای فەرمانبەرانی داوە بە بڕیاری سیستەمی پاشەکەوتی مووچە لە سەرەتادا سوپاس دەکەم بەڕاستی جەنابەت جارە پێشە مشتی شتێکی زۆر جوانە بەبنەوە دیارە تۆ فەرموود حکومەت دیارە نابیستێت و دیارە ناشبینێت و دیارە پێویستە کام حکومەتا لیژنێکی تۆبی بۆ دابنێن و بیخێنە ژێر ئەو لیژنە تۆبی و چارەسەری پێی لەبەرەوەی کە نەخۆش بوو کەواتە پێویست ناکە ئەو دەسەڵاتە بگرێت من لێرە پێی ناوم دەسەڵاتە و دەسەڵاتە من پێی ناوم دەسەڵات دەسەڵاتی یعنی ڕوبع دەسەڵاتی پێڵنشکە ئەو ڕوبع معاشەیە بە من کەواتە من بە لەگە بە ڕوبعێک تێڵاکەم بە ڕوبعێک تەماشایەکەم لەوە چی لە زۆر حاڵی کەشای بێتەوە پێشە من لە ڕوبعێکم تریش تەماشایەکەم چونکە ئەو بەو نیەتە پاکەوە لەگەڵ منە نەبوو داواکانی بەڕاستی سەرویشێک نەبوو بۆ من دڵسۆز بێ بۆ من من لە ڕەنگەی خۆمە تەماشای زۆر سەرویشی وڵاتانم کردووە سەیرم کردووە سەرویشی ئەو وڵاتە خۆی بەخت کردووە بە وڵاتەکەی خوی جنفا عبادة كدوة مالي جياني خوي هموشي اللي بيناي ولاتك يعني داناو متى ما شاكم دصلاتي ايم عبادة كدوة ايم افليجيكا رجانا وكو شون باك انو باك مانا كاتوان قاشن بسر مانا بدست مانا بجيان مانا بدل مانا تناند بمالكان مانا من ليرو بو دصلاتا ربع دصلاتا ألم ألم بيد ألم خوشتو دصلاتا كشت ئەەکەم بە ساقی یەک سعاتی مناڵەکەم کە برسی نەبێت منێکی مامۆسار ڕۆژانە ئیشەکەم لە خاتی مناڵەکانم دڵم نایەت مناڵەکەم برسی بێت بۆ یە لێ قوبوڵ ناکەم ئەو مناڵی برسیکە من بە شانازیەوە ئەڵێم مامۆستایەکم ڕۆژانە کاری خۆمەکەم بە شانازیەوە ئەگەر تۆی دەسەڵاتیش کە ڕبعم دەسەڵاتێتی ئەگەر تۆ هیچم پێنەبەخشی دڵنیا دەکەم بێمنەتی دەکەم لەوەی کە ئالێ ئێستا و بۆ تێ بەیان لەسم دەرکەی بۆ تێ فەسڵم کەی بۆ تێ هەشتێکە لێ بیکە لەبەرەوەی تۆ کردارەکانت ڕازگونین بەرامبەر بە من لەبەر من احترافت پێ ناکەم تو ئەگەر دەسەڵاتێک بی بەدەنگ ئەم خەڵکە ناڕازی بی تەسەر جادە خەڵک نەخۆشیان نەهاتووە من پێتان ئەڵێم حەزەکەم لێرە و ئەگەر گوێبیستن تکاتان لێ یەکەم ئەگەر گوێبیستن تکاتان لێ یەکەم بەس بەم شتتان پێدا ئەڵێم ئەو ڕۆژانەی کە لە شاخ بوون ئاواتی چی داوم بێن ئەم کوردستانە بۆ بکەن چەند بەڵێنی درۆتان بەم وڵاتی ئێمە بەخشی ئەتان و گەربین وڵا وڵاتان بۆ بکەین بە زێر و تەڵا و ئاڵتون و گەوهەر دڵنیا تاکەم ئێوە سەرەت و سامانی وڵاتان برد بۆ خۆت بۆ مناڵت بۆ کەست دڵنیا دەکەم بۆ دانپاکردنەوەیەکی بەڕێزتان سەردانی وڵاتێکەکەن من نەخۆشێکم پێویستم بە عیلاجی ناتوانم سەردانی شایە دەکەم من پێ دەڵم نا ڕوبع دەسەڵاتێکە لەم کوردستانایی ژیانی مامۆسا تێگاوە ژیانی فەرمانبەر تێگاوە تەنانە ژیانی کابرەیەک لەسەر عەربانێکە و هەتاک و گەورەکەی ژیانی لێ دەچێت چونکە کابرای عەربان چی لەگەڵ ڕز و حکومەتم بۆیە شانازی بۆ کاچێسە عەربانەکەی ئیشەکات بۆی چاوەڕێکە مناڵەکانی بەخێ بکە لەوە دانیشێ بەسەر ما بەسۆڵە باشە تۆ تاکەی بی لەو ناکەیتەوەن ئایا تۆ وەکو منەژیت ئەگە وەکو منەژیت زۆر سوپاس دەکەم دەستخۆشی لێکم ئەگەر وەکو مامۆسایەک وەکو فەرمانبەرێک وەکو کارمەندێک ژیانی ئێوەش وەکو ژیانی ببا من شانازیەکم بە وڵاتەوە بەس بە دڵنیاییەوە من بەسەرێکی خۆمی نازانم بە حکومەتی خۆمی نازانم چکام حکومەت نیە بە حکومەتی نازانم ئیحترافت پێ ناکەم و دووش تۆ بەزۆر سەپە خۆت سەپانەوە بەسەمدا ئەگەر بێت تۆ ئەو کورسیە لایەن بچێت و ئەگەر بڵێن بۆ نەپشتگیری بکرێ تۆ لە بەیانی زووتر نیە سەرەت و سامانەکەی خۆشت لە وڵاتان بەکارمەندن و بامۆشێ دڵنیاش دەکەم تۆ ئەو نیازەی کە لە دڵ تایە بۆ خەیاڵیشی خاوە بۆ تشێسەر ئەو نیازەی کە تۆ هەتە و بەتەمای بیکە دوو ئیدارە و لەپاش دوو ئیدارە بوونەکەی دەسەڵاتی تۆ لە منتەقەی هەولێر و بادینان دەسەڵاتیش کەم دەبێت ئەو پارەی کە نیمچی بە من بڕقم مچی کە بەرمی ئەڵێ ئێمە بەکارمەندەکانی خۆم ها سەرەتام بۆیە خراپم کرد گۆڕان خراپ بوو و شێتی خراپ بوو ئەحزابەکان کۆمەڵ بوو یەکگرتوو ئەمانە ڕازبوو نەبوو لەگەڵ میلەتەکانە ئەها من چەند باشم بێ کەواتە جارێکش خوێنی ئەم ئەفرۆشێتەوە بۆ میلەتە بۆ ئێمە لێرە پێ دەڵم بەخەبەر بێت ئەگە بەخەبەر نایی جارێکی پێ دەڵم بەخەبەر بێت ئەگەر جارێکی پێ دەڵم بەخەبەر بێت ئەمڕۆ ئێمە ئیسپاتمان کرد شاری هەڵمەت و قوربانی شارێکە هیچ کاتێک نابەزێت نە سەرتان بۆ داخین نە چاوتان بۆ داخین دڵنیا دانەکەم من خۆم ڕائەخەم لە ژێر پێی هەموو هاوڵاتیشم کوردستانە بەمە شێکم دەسەڵاتە بڕوخێت چونکە من دەسەڵاتێک ناوێ ژیان بتێکات ژیانێک ناوێ هاوڵاتیەك لەسەر ئەو جادە هاوارەکە بە بنڵێ من لەگەڵ ڕزمان داوای لێ بردەکەم دوێنێ هاوڕێک نەگەڵا بوو لێرە ئاگای لە دەرمە لێرەوە سڵاو ڕێزم هەی بووی بەڕاستی شتێکی پێ وتم لە ماڵ دەست بکرەوە بەگریان بووی چکا بەڕاستی تۆ ئازانەی کە ئێستا بیر دەکەیتەوە دانیشینجا بیر دەکەیتەوە بە بنەڵێ لە مامۆستا سوێن بخوا کچێکم هەیە ئەم ساڵ بێتوانێ بڵێن ئاخر ساڵەتی قانوین ئەڵێ وەڵڵاهی ئەم ساڵ ناتوانم بینێرم وەرە کرێ تەکسەکەی بمێ سوێن بێ بخوا خۆم مامۆستام توانای ئەوم نییە کرێ تەکسیەکە بەب تو ویژدانت
تو اگر نیت سر اوجاد لگمنا هی ناسر وک ای کی تسر اوجاد لگمنا من تو منیست وا بزو خو سپانه بسر من دنیا دکم تو بروی چی من دگرت وا اینا مدوازم نبروی چی تو هناوا بوی من پی دلم تکایه همون جایی کش پیمون تویلم کانال پیروز تکایه با خو تابسور و جیان و آنابیت دنیا دکم روزی کو قذافی و کو صدام و کو بلاد سکانی کلیه امر هیز درقت بحساب لی هیز میه او هیز او کو هیز که عراقی با قوت نابیه روزانه که بیت او هیز دز قاضی نی بسر سر بروک تاو قاض بسته حالا این تو راکان ناد ناسیه تنها شک بناسیه او جمعوریه من بوده از جمعوری بشری فکر کردم کم دست خوشی تندی کم لکارمندانی آسایش لپاری و بری پلیسی هاتوشو لهم کارمندانی که براسی پشتی پشوانی اما چند بچه کم هیوستن سکوت نیا بخوازم هیو دارم تمام دیگه من این وقت ما ماست که تهر و کنوزان روز پنجشنبه جی کمبونا حکومت تهری مه نه هم چهاری برس وقت چهانه جه حکومت یعنی وقت پنجگاهی کم دو اف حکومته افده صلات چبکت برام بر فند خوازی ما مستایی کم بگو ابی چبکت بله اگر افده صلات خوب اگر بیاد پیما نیه پیوسی با کوبنی روشی پیانشم ها بیاد خوی لیم توزو باشت زنید اما از اتی چون چونی نیه دلیان دکم نک پیانشم ها من بالی نیوش دیمه نک پیانشم ها ده پیانشم ها که ایمانی بونیه نه پوجا پیابراتوانی نه بیریشی لپراتوانی دلیانش دکم امر ربع که هیا امر ربع شلیه سنه توانی چکه ازانی ملت تقریبا تا استاج مقام امر ربع معاشی کردوا ای بلو زیاتر لو زیاتر اشتکا یعنی چون علی وایروس شی بلاو کردو تو ناو کردو سنه ای سرکوتو بیا بس من دنیا شی دکه موانه او وایروسا زوره نالشه چکه ایم خو راگرین ایم توانه او من هيا او د صلاتش په موانه جول هیڅ بول بوشنه دنیا دکم بدل می اولی رو پیانی پیال من پیانه که بولم اگه پیان شما شد پیوایا بو پیان شما پیه یعنی هر پیان شما یا رو جایی پیان شما ای با امرو بیانه که دارم دوی سات روش لکونه بولم لهمو که تو ساده کنه تو فرم لپر سال و دواه که یلی بجیوی ماموسا چاپ کرده کم بجیویه و ما مسائل ربع معاشکش و نیو ربعی کش کاکا دنیا دکم ربع جنامینیت خلق وقت حمل نکه کاکا خلق امروز ربع عقلان و بجیان هست جدا متشاب یک بیشی کارمندانی کارمندان و ما مسائل معاشکم دست یعنی گوشم پشتیوانی پشتیانه کم براسی براسی خور راگر ویم مسلمان من بو آوان و آنی که نابیستن ایم خور راگرین ایم رازگوین اگر خومنه الان ایم شارک من خوش شده ایم مجبور نیم بقصی امو او درو جلسه ایم شارک خومنه دیگه ایم خدمتکاری ام شاری چکا خون من ناوا جیه ما تاری بوله ملاتیه اوی که بم سار شاری ایم هاتو هل سده مکان ایل سده مانی رجی مکان تا ام سده مکان استاج لساتی کردیه ایم هل شو ساو بین دلنیا دکم توش لساده مسین باشت نبیتو و نجکشی باشت نبیت بله ماموسا بله برچاو گردین دو خیهره می کردوستان اگر چاو یک بدینیا دا بخشین د بینین جګل سیستم دیکتاتوریا کان هیڅ سیستم یی کیتر او خپل حکومت یی کیتر نه حواتانی خو یې زابدات آیا پدوانیه که سیستم حکومتداری له حریمی کلوسان بر او دیکتاتوریا دروات بل برچاو ګرتنیوی که حکومت بر دوام او بر دوام سزا حواتانو فرمانبرانی خو یې دات بله خپل خوی لخوی حمود اشتکان گیبین برچاو اگر سرکې جنات بس وکم د صلاته کان خورق کراوا هل سلوكو هل جيكلوا هل اوكانيكيوا هل كرو هل بر لا كرو رزاو براو برازاو تنانا اموزاو اگر او شي كي كبيلن بارزاني او شي بارزاني خوان او شي كي تيغن بارزاني چيا كشان ازيبي وكن من بيان لم اگر ايو نيتي دي صلاه الديكتاتور تنبيت فرمو من سور زان د صلاه من امرونات وان بنجاش يوه بكرم يتصل شي لو شوني مثلا شان ما ام د صلاتي اوان نه دیکتاتور هه دنیا دکم دنیا دکم اوی د زنه شکان دیکتاتوران کان د زنه شپش هسته د زنه نه چکه ایمان به شک نیه اگر ایمان هو تنها بو چای چات فرمیس کنه که ما مو سایګ لسجا دکه که کار من دیکه کنه خوش یک که تو نه نیه که هیڅ یو نه سم نمرو او کو خوم پیوس اگر دلی هور شو خوش شي خوم الله من امیاره به تمای لای دکتور کم پیوس به علاج الله تنه نه ورقه عاده کم پینیه اخي براسي بيدل دكتاتوري ملقوي اگر تو راسته کی تو حقیقت زانی تو لوز لساده زیاده به تمام چی یعنی تو سرت سامان روزانه بعد ده میلیارد دلار رو بود بو چی بیت چی بيدل افرم بو دنیا ده کم پارا بلوک روانی صدا حسین و امثالی او بلوک دکرا و دنیا ایش ده کم وانه او دل خوش ما بو بو بلای کا سرت سامان کی دانیا او لولاتان چی بیا کم حد صدا حسین برشان بده صلات تو شو او بلوک پارا بلوک یعنی یتو بدسی ام جماوره کی بینی رشروتو دایکی شهیدان و ام رول شهیدی کی یمانه او انا سبینه سر کیاتی اولاتا کن نکتو بله ولی ما مستاون اگر هیچ برسوک بو هاین حد داین وزارت پرورده بریارده ما مستا آمده نه روزایی که ده بچه حالا خانده نه بدل نیای عمر ما ما بشه بولا زنجیر بجوی برپرس کن زنجیر چیز عقلانه هوشیارانه پیت انرین ایمل ایو به هسترین
هما نجني وربع هش تجنا مع ترسين ضد النيابة شار كاني أو لا أو إم أمالي أو ما هي شور خلينا سجل سجل كان بخمين تمام فكاني خمان ولكن ضل نياش أنا كم روجي كبير مل نجيب كان بو إما شو كان إما روجي ما نويس سري برز نوي ناكين بو متشا أو روجان تان لبير شوي إما بشتوب ناي إيوه وين سري برز ما بو متشا نوي ناك اللي بخاطر إيوه هي آفرم إيوه إساءة أنا سري إما نوي كان دنيا تانا كن بدنيا يواني يا مسني وياك كن بو مشان إيه وسني وياك كن بو أم ولاته أم جماورة شو كم جماورة تانا بيقول أول هجني والله ما مصدقين وزارة البرودة لبيان ميك دام أجيبه ودا وكا فراسيخ خندن دو آخر أو بوي كده في دواء أم دو خصني فراسيخ خند نجرة وكردن لسه بشو درجي ما مصدقين وفرمان بران يا خود وكوي كأخوين لبيان مكا أم جام في دواء بو عمد كاري زيادة والله أم ليرو ب لجرز ما بو وزير البرودة بيعلم وزیری پرورده که تو اگل آزار کنی ما مساکن نبید ایت پشودریش که تو کردی که تو زیادی که هیچ دوری چینی با تو لبرای تو آزار کنی دم کم نکرد وانو و دل نیاشه جکم هیچ دوری چینی خسکانی او ولی سپاس با برای ما مستعد تاهیر حسن سپاس با آمده بودن دستور دیگه اینیان